لە ڕاستیە ئەمە دوای بەدووادا چونمان بۆ تەواوی ناوچەکانی هەرێمی کوردستان بۆ زانایان دیاردێتەن هەلای ئەمە هەیەیان لە هەموو ناوچەکانی کەی هەرێمی کوردستانەیە بەڕاستی بەو بەدووادا چونانە بۆمان دەرکەوت کە لە ڕاستیە بۆ تەواوی ناوچە گەشتیارەکانی هەرێمی کوردستان ئەم دیاردەیە هەیە و ئەم دیاردەیە کۆمەڵی هۆکارکاری تێدەکات کە کەم بوونەوەی گەشتیارە بەڕاستی لاوازی بوونی قەیرانێکی دارایی گەورە لە کە هەم فەرمانبەر و هەم خەڵک متمانەی بۆ پارە نیە کە بە بەردەوامی وەری بگرێ هۆکارێکی سەرەکیە گرانی بانزین لە ڕاستیا هۆکارێکی کێیە چونکە تۆی سە گەشتیەکەی بەلانی کەمەوە بەڕاستی تێکردنی بانزینە بە لیتری 1400 دینار کاریگەرێکی خراپی هەیە لەسەر گەشتیار لەلایکە ئەوەی ئێمە بەدووادا چوونمان کردووە گەشتیارێک بچێتە ئێران بە هەفتەیە بەدە ڕۆژ ئێرانە بێنێتە 100,000 دیناری بەسە 150,000 دیناری بەسە بەڵام بەداغڵبوونی بۆ سەیرانگاکانی ئێمە بەلانی کەمەوە بێت لە 300,000 دینار کەمتری پێ نەبێ و کەمتر مەسروف ناکا بۆیە ئەمانە هۆکاری سەرەکین بەڕاستی بۆ کەمبوونەوەی گەشتیار لە ناوچە گەشتیارەکانە و بە تایبەتیش لایەنی ئابووری کاریگەری تەواوی کردووە سەر هەموو سێکتەرەکان نەک تەنها لایەنی گەشتیاری بەڵام لایەنی گەشتیاری بە تەواوی گرتووەتەوە.